کوردستان تی وی بە ئامانجی وەرگرتنی بۆچوونی شارەزایانی بیانی کاروباری کوردستان و عێراق لە هەمبەرهەنگاوەکانی بەغدادش بە هەولێر دوو کەسایەتی دیاری ئەمریکای دواند و ئەوان بەم چەشنە بۆچوونی خۆیان بەیان کرد. It's been a very difficult challenge this year, as we all know, to get the budget passed. A lot of reasons are obstructing it. بارودۆخی دژوارە کە مەسەلەی بودجە لە عێراق یەکلایی بکرێتەوە. ئەمەش کاروباری عێراق و کوردستانی تووشی قەیران و ڕاوەستان کردووە. ئێستا کە وەرزی بەهارە، بەهاریش سەرسەوزی و بوژانەوە لەگەڵ خۆی دێنیە، هەر بۆیە هیوادارم کە کۆمەڵگای عێراق نوێ بێتەوە و لەو قەیرانە قوتاری بێت. With regard to the budget and other issues, I believe that مەسەلی بودجێ و قەیرانانی کە لەو بوارەوەدا هاتووەتە گۆڕێ مەسەلەی چۆنێتی ئیدارەی وڵاتێکی فدراڵە. وا بیردەکەمەوە کە بەغدا بەدوای ئەوەیە کە هەموو شتێک بخاتە ژێردەستی خۆی. ئەمەش لەگەڵ ناوەڕۆکی دەستوری عێراق یەک ناگرێتەوە. ئێمە لە ئەمریکا وەکو دەوڵەتێکی فدرال بەباشی لەوە تێدەگەین کە ئیدارەکردنی دەوڵەتێکی فدرال زۆر بەزەحمەتە. شێوازەکانی دیکەی دەسەڵاتداری بەزەحمەت تریشن. ئەمریکا بۆ سەرخستنی فدرالیزم شەڕی نێوخۆشی تێپەڕ کرد. بەڵام عێراقیەکان بە هاوکاری و پشتیوانی ئەمریکا دەتوانن لەم قەیرانە دەرباز بن. وا بیردەکەمەوە کە بەکارهێنانی بودجە ڕاگرتنی قورتی خەڵک وەکو چەکێک لە دژی کوردستان کارێکی زۆر خراپە. لەبەر ئەوەی ئەمە پەیوەندی بە ژیان و گوزەرانی خەڵک هەیە. هەروەک خۆت ئیشارەت پێکرد، ئەمە خەریکە قوتابخانەکان، زانکۆکان، نەخۆشخانەکان لەگەڵ ئاستەنگی گەورە ڕووبەڕوو دەکاتەوە. ئەمەش بە پێچەوانی دەستوری وڵاتە. پرسیارەوەیە ئەگەر کوردستان نەوت بۆ دەرەوە بەڕێنەکات، سەرۆک وەزیران مالکی و حکوومەتی ناوەندی چۆن ئەم کێشانە چارەسەر دەکەن؟ ئەمە لە حاڵێکدایە کە ناردنە دەرەوەی نەوت لەلایەن کوردستانەوە چارەسەرکردنی کێشەکان ئاسانتر دەکات. ئەو ڕۆنەتەنیا کوردەکان بەڵکو بەشێکی زۆر لە سیاسەتمەدار و دیپلۆماتکارانی دیاری ئەمریکایی لەسەر ئەو باوەڕەن کە هەنگاو کردەوەکانی حکوومەتی ناوەندی عراق لە دژی هەرێمی کوردستان نایاسایی و نادەستوورین و پێویستە کۆتاییان پێبهێندرێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تی وی، واشنگتۆن.